ئەمڕۆ کە دانیشتوون و بڕیار دراوە ئەم سەرقەبرانە بە ڕەسمی بکەینەوە بۆی کە لە شاری سلێمانیا هەر هاوڵاتیەکی بەڕێز کۆچی دوایی کرد کەسوکار و خۆشەویستانی تەرمەکەی بێنن بۆ ئەم سەرقەبرانە تازەیە، لەبەرەوەی مەعلومە لای بەڕێزتان زۆربەی زۆری سەرقەبرانە کۆنەکانی شاری سلێمانی جێگای تیا نەماوە. ئێمە لە هەفتەی پێشوە کۆبوونەوەمان لەگەڵ قەبرهەڵکەنە بەڕێزەکانی شاری سلێمانیا کرد، ئەو سەرقەبرانانەی کە شوێنیان نەماوە ئێستا وای لێهاتووە جادەکان بەکارئەهێنن بۆ ناشتنی تەرمەکانیان، وای لێهاتووە هەندێ شوێن هەیە گۆڕی زۆر کۆنەیە هەڵەدرێتەوە و جەنازەی تیازەی تانێشێ، لەبەرئەوە بڕیارمان نا وەکو سەرۆکایەتی شارەوانی سلێمانی. تەبعەن بەداخەوە ئەم سەرقەبرانە لە ساڵی 2018 وە ئیحالە کراوە بۆ کۆمپانیایەک، بەڵام بڕێ پارەی وەرەگرت لەباتی ناشتنی هەر تەرمێکە کە بۆی بهاتایە. ئیتر ئەمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان باس کرا و سەرۆکایەتی شارەوانی بە هاوکاری وەزارەتمان ڕایگرت، کاری ئەو کۆمپانیای ڕاگرت. ئێستا سەرۆکایەتی شارەوانی سلێمانی بۆ خۆی ئیدارەی ئەم سەرقەبرانە ئەبا بەڕێوە. بە هاوکاری بەشێکمان هەیە بەشی خزمەتگوزاری سەرقەبرانەکە ئەبەین بەڕێوە، بە هاوکاری بەڕێوەبەرایەتی باخچەکانمان سەرقەبرانەکە ئەبەین بەڕێوە، بەشی ئالیاتمان، ئەم سێ بەش و بەڕێوەبەرایەتیە بە شێوەیەکی زۆر گشتگیر ئیدارەی ئەم سەرقەبرانەی گرتۆتە دەست. سەرقەبرانەکە لەمەولا بە دوو سێ شێوە گۆڕ تیا ئەنێژێ. تەبعەن ئێمە وەکو شارەوانی بڕیارمان ناوە تەختیتێکی زۆر بەرفراوانی سەرقەبرانەکەمان کردووە. ڕێگە ناین هەر کەسێ بە ئارەزووی خۆی شوێنی گۆڕێک یا دوان یا سیان دیاری بکا بۆ کەسوکارەکەی. گۆڕەکان بە تەسەسول ئەنێژرێ و لە گردەکەی سەری سەرەوە دەست پێکرێ بە ناشتنیان. تەختیتمان کردووە ئەندازیاری تایبەت بەوە هەیە بە تەختیت کردنی. قەبر هەڵکەنە بەڕێزەکان لەگەڵ هەرەمویانا قسەیان کردووە کە 39 قەبر هەڵکەنن 25 یان یەنە ئێرە. بەرنامەیەکی وایان بۆ دانراوە بۆی ئەو قەبر هەڵکەنانە بۆی لە شەو و ڕۆژا لە 24 سەعاتا دەرگای ئەم سەرقەبرانە کراوەتەوە بە ڕووی هاوڵاتیانی شاری سلێمانیە. ئەگەر هەر کەسێ ئازیزێکی یا خۆشەویستێکی مرد ئەتوانێ بیەنێ بۆ ئەم سەرقەبرانە لەم سەعاتە بەدواوە بینێژێت. بە نیسبەت هەڵکەندنی قەبرەکانەوە، قەبر هەڵکەندن لەمەولا بە پارە نییە وەکو جاران، تەنها ئەمان کرێی ئەو پێداویستیانە ئەیەن هاوڵاتیە گەر بیەوێ یەکێک بنێژێ کرێی ئەو پێداویستیانایە کە بۆ سەرقەبرانەکە پێداویستە، وەکو بەکرێگرتنی حەفارەکە یاخو کڕینی بەرد و شتایگەرەکانی سەر قەبرەکە، تەنها ئەمەندە ئەکا و هیچی کە نییە. ئەو کرێی کە وەختی خۆی لە شارەوانی سلێمانی دیاری کراوە پێش چەند ساڵێک لەمەو پێش و ئەنجومەنی شارەوانی بەڕێز بڕیاری یاوە لەسەری، بریتیە لە 150 هەزار دینار بۆ هەڵکەندنی قەبرێک و داپۆشینەوەی بە کاملی هەر ئەوەندەیە. بەڵام هەر هاوڵاتیەکی بەڕێز بۆ خۆی ئازادە بیەوێت بە قەبر هەڵکەنەکان قەبر هەڵنەکەنێ، خۆی کرێکار بێنێ بۆ هەڵکەندنی قەبرەکەی یا خۆی حەفارە بێنێ، بە شەرتێک لە ژێر سەرپەرشتی و ڕێنمایی شارەوانیا بێ لاریمان لێی نییە، چونکە ئەم سەرقەبرانە ئیتر لەمەولا بە پارە نییە، تەنها پارەی هەڵکەندنی قەبرەکە خۆیان لەگەڵ قەبرهەڵکەنەکە تەنسیقەکەن، ئەویش سعرەکەی ئەگەر بیانەوێ قەبرەکەیان بۆ هەڵکەنرێ، هەڵکەندن و دروستکردنی گۆڕیچە و داپۆشینەوە و دانانی شایگەر و شتەکان هەر هەمووی لە 150 هەزار دینار زیاتر نابێ بدرێ بە قەبر هەڵکەندەکە. ئەگەر هاوڵاتیەکیش بوێ خۆی قەبرەکە بۆ خۆی هەڵکەنێ ئازادە و ڕێپێدراوە. ئەمە بەرنامەی ئەمڕۆمانە. لە NRT ئەگەر پێم بڵێ ڕێکارەکانی تری هاتنە ژوورەوەی ناو گۆڕستانەکە چۆنە؟ جاران ئەگەر هاوڵاتیەک بۆ ئۆتۆمبێل بهاتایەتە ژوورەوە پارەی هەیە. ئەوە ئەو کۆمپانیایە بە شێوەیەکی سەرپێچی ئەو کارەیە کرد. هیچ دینا هیچ بڕە پارەیەک بە هیچ کەسێک لەم سەرقەبرانە نادرێ. تەنها ئەگەر هاوڵاتییەک خۆی ویستی قەبرەکە بۆ کەس بڵێین بۆ کەسوکارە نزیکەکانی ئەو مردووە ویستیان خۆیان قەبرەکەی بۆ هەڵکەنن خۆیان ئازادن قەبرەکە هەڵەکەنن لە ژێر سەرپەرشتی شارەوانیە بەڵام بلۆک و شتایگەر و شتەکە بێ بیکڕن و بۆی بێنن و گۆڕیچەکەی بۆ دروستکەن ئەگەر ویستیان قەبر هەڵکەنەکانی شارەوانی کە چەند ساڵە لە قەبرسانەکانی سەیوان و شێخ فەتاح و شێمحێدین و ئابڵاخ و کانیسپیکەوەمانە کارەکەن یەکێک لەو بەڕێزانە بۆی هەڵکەنێ ئەوە بە بڕی 150 هەزار دینار بۆی هەڵەکەنرێ و هیچ بڕە پارەیەکیشە بە هیچ کەسێک نادرێت. باشە کاک ئاکام، من جەریان لە گەلی کوردستان ئەو خزمەتگوزاریانەی کە کرد ئێستا بۆچی ئەم بڕیارەتان دا؟ ئەی بۆ پێشتر تەسلیمی ئەو کۆمپانیایە کراوە ئێستا بۆ شارەوانی خۆی وەریگرتووەتەوە؟ کێشەکە لە چیایە؟ خۆی بە دڵنیاییەوە نەک ئەوە پێشتر وا دانرابوو بڕە پارەیەک تەرخان بکرێ بۆ کۆمپانیایەک کۆمەڵێ خزمەتگوزاری زیاتر ئەکرا تەنها ئەوە نەبوو کە ئێستا شارەوانی ئەیکا لەوانەیە لەم مەرحەلەیە ئێمە نەتوانین ئەو خزمەتگوزاریانەی کە هەیە یەکێک لەو خزمەتگوزاریانەی کە ئەو کۆمپانیایە پێویست بوو لەسەری بیکا دوای ئەوی کە ڕیزێ قەبری یەکەم نێژرا و ڕیزێ قەبری دووەم نێژرا ئەبوایە بینی ئەو دوو ڕیزە قەبرەی بە شتایگەر یا بە بیهارتۆن ڕێژ کردایە. بۆی هەر کەسێک بیویستایە لە هەموو کاتەکانە بگاتە سەر ئەمە یەک. دووەم وایە ژوورێکی کۆمپیوتەری دابنایە هەر جەنازەیەکی تازە بهاتایەتە ئەم سەر قەبرانە ناوەکەی تۆمار بکرایە. ئەم عەمەلیانە ئەکا شارەوانی بەڵام لەم مەرحەلەیا جارێ بەس قەبرەکانە نێژین لە ئایندەیا تۆماریان ئەکەین و شتایگەرەکە ناکەین یانی ئەو عەمەلی شتایگەرە ناکەین ئینجا ئەو بەرنامەی دانابوو ئەو کۆمپانیایە بەردەوام هەشت کەس هەبێ لەم سەر قەبرانەیا بەڵام ئەمانەمان هەمووی وەرگرتەوە کردمانە ئەستۆی شارەوانی خۆمان. من ئاکۆم کاک توانا سەرۆکی شارەوانی. خۆی بودجەی بۆ تەرخان نەکرابوو، کۆمپانیاکە ساڵانە پارەیە یا بە شارەوانی بە موزایدە بۆی دەرچوو بوو، یانی بڵێن کێ کەمترین نرخ پڕکاتەوە ئەو عەمەلەی ئەو عەمەلەی پێڵێن موناقەسەکردن یانی کەمکردنەوەی نرخەکان ئەو کۆمپانیایە تەقدیمی کردبوو 150 هەزار دانرابوو بۆ قەبر هەڵکەنەکەوە بە ڕەسمی ئەیدرایە ئەویش 100 هەزار دیناری وەرەگرت بۆ خزمەتکردنی ئەو پێداویستیانەی کە من باسم کرد یانی بەردەوام هەشت حەرەس هەبوایە هەبوایە لێرە ساڵانە هەشت ملیۆن دیناریە بە شارەوانی سلێمانی ئەو هاوڵاتی ئەو کۆمپانیایە بینی هەموو قەبرەکانی وایە شتایگەر بکردایە بەردەوام ئاوی دار و درەختە تازەکانی باە کە ئەڕوێنرا یعنی ئەمانە بوو ئەو پارەیە بە حکومت لە باتی حکومت پارە با بۆ. باشە ئێوە ینی ئەڵێ بە مزادە بۆی دەرچووە ینی تەندەرە بۆی دەرچووە لەمە کاتە جەناب وتو کارەکانی نایاسایی بووە ئێوە چۆن باسی کاری نایاساییم نەکردووە باسی ئەوەی کرد ئەو هاوڵاتیە وتی ئەگەر یەکێک بهاتایەتە ژوورەوە 1000 دیناریان لێ وەرگر هاتنە ژوور ئەوە ناسایی بوو. ئێوە ئاگاداری ئەوە بوون؟ یەکەم ڕۆژ کە پێیان وتین دووەم ڕۆژ ڕامان گرت بەڵێ. باشە. یەکەم ڕۆژ پێیان وتین دووەم ڕۆژ یەکسەر تەبلیغی کۆمپانیاکەمان کرد و غرامەیەکشمان کرد لەسەر ئەو کارە نایاسایە مەبەستی من ئەوە بوو کارە باشە ئەو نایاسایەکان. پارانەی کە یانی وەریان گرت لە خەڵک چارەنووس چی لێ ئێوە یانی لێی وەر لێیان وەرەگرنەوە یاخود بەو پارانە خۆتاوەی کە ڕۆیشت قوربان سکاڵایەکی یاسایی سەیری کە لەسەر تۆمار ئەم کرێ؟ سەرقەبرانە دوای ئەوەی کە بەس ئەو جەنازانەی تیا نێژران کە سەردەمی سەردەمی کرۆناکە خەڵکێکی بەڕێز کە وەفاتیان کرد بەپێی ئەوەی کە تەندروستی بە ئێمەی وتبوو هێنامان لەم سەر قەبرانە ناشمانن بەس ئەوانەی تیا بوو ئیتر دوایەوە قەبری کەی بۆ جەنازەی کەی بۆ نەهات. کاک ئاکۆ بۆیە ئەم سەرقەبرانە وەکو سەرقەبرانەکانی تری لێ نیە مەسەلەن هەیە لە کەس و کارەکەی حەزەکا تەرمی ئازیزەکەی مەسەلەن لە بەرزاییا پێش خۆر بێ وەکو قیبلە بێ نازانم یەعنی خۆی هەموو تەرمێک ڕۆ قیبلەیە هەموو تەرمێک ڕۆ قیبلەیە بەڵام وەکو ئەوەی کە یەکێک بێ لە بەرزی بێ یەکێ لە نزمی بێ نەخێرەوە شارەوانی ئەو گردەی کە دایناوە هەتا هەموو قەبرەکان تەواو نەبێ ناچێتە گردی ئایندە. زۆرێک لەو سەرقەبرانانەی کە ئێستا مەمنوعە قەبری تیا بنێژن لە هەندێک شوێنە گۆڕیچیان بەجێهێشتووە یاخود زۆر دەمێکە داپۆشاوە ئێستا هەڵی دەدەنەوە ئێستا بۆ گرتنەبەری و ڕێکاری کە لەو سەرقەبرانانە تەرمی تر نەنێژێت چیتان تۆ دەبەن؟ ئێمە یەکەمینیان ئاگاداری سەرجەم قەبر هەڵکەنە بەڕێزەکانمان کردووە. دووەمینیان لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاسایششا تەنسیقێکمان هەیە کە نووسراوێکیان بۆ ئەکەین سب لە سوێنێ بەدواوە هەموو سەرقەبرانەکان نا تەنها ئەو سەرقەبرانانەی کە شوێن نەماوە تیایا ئەوەی تر لەمەولا بۆیان نیە قەبری تیا بنێژن قەبر هەڵکەنەکان بەڵام بۆ نمونە لە شوێنێکی وەکو سەر قەبرانی سەیوان کە من قسەم لەگەڵا کردن ئەڵێ هاوڵاتیەک 20 ساڵ لەمەو پێش عەمری خوای کردووە هەر لەویا جێگایەکشیان تەرخان کردووە لەسەر زەوێکە بۆ هاوسەرەکەی ئێستا کوڕەکانی ئەڵێن شوێنێکمان هەیە ئەتوانین هەڵیکەنین، ئەوانە دوای ئەوەی کە تەئکید بوونەوە لێیان ئەوانە رێپێدراون، بەڵام وەک ئەوەی کە قەبرێکی تازە هەڵبکەنێ و قەبرەکە بریتی بێ لە هەڵانەوەی قەبرێکی کۆن و یەکێکی تازەی تیا بنێژێ نەخێر ئەوە رێگە پێدراو نییە، یا بیەوێت بەردەوام پەرە با بە شوێنەکەی و ئەو شوێنانەی ئێمە بۆ شەقام دامانناوە ئەوانە رێیان پێناین قەبری تیا بنێژن. کاکە خۆ بۆ نەکردینەوە بۆچی یانی لە کۆمپانیا وەرگیراوەتەوە خۆی پەشیمان بۆتەوە یان ئێوە لێتان وەرگرتۆتەوە بۆچی لێتان وەرگرتۆتەوە؟ نەخێر ئێمە دوای ئەوەی کە ئیعلانمان کرد و کە دەرچوو بۆ کۆمپانیاکە بە ڕەسمی تۆڕە کۆمەڵایەتیەکان باسیان کرد و ئەشکالێکی دروست کرد وتی ماقول نیە هەر کەسێک ئەمرێت تۆ 100,000 دینار بەی بە خزمەتگوزارێکە ئەم مەوزوعە لە شارەوانی باس کرا کۆمپانیاکەمان ڕاگرت دوای ئەوەی کە نووسراومان کرد بۆ وەزارەتی شارەوانی ئەوانیش ڕەزامەند بوون لەسەر ئەوەی کۆتایی بە گرێبەستی ئەو کۆمپانیایە بهێنرێ و لەلایەن شارەوانیەوە بەڕێوە ببرێ. ئێستا هیچ وەرناگیرێ بۆ ناشتنی مردوو، بەڵام با بەرچاوڕوونییەک هەبێت، ئەگەر هاوڵاتییەک بیەوێ یەکێک قەبرەکەی بۆ هەڵبکەنن، لەبەرئەوەی شارەوانی قەبرەکە هەڵناکەنێ، قەبر هەڵکەنمان هەیە وەک باقی سەر قەبرانەکانی کە. شارەوانی 39 کەس هەیە بە ڕەسمی کە هاوڵاتی ئەم شارەن و قەبر هەڵەکەنن لەسەر قەبرانەکانا. دەوری دە ساڵێک لەمەو پێش ئەنجومەنی شارەوانی ئەمرێکی دەرکردووە یەکێ لەو قەبر هەڵکەندانە بیەوێ قەبرێ بۆ هاوڵاتی بۆ مردووێک هەڵکەنێ کەس و کارەکەی 150 هەزار دینارێن لەبری ئەو قەبر هەڵکەندنەیە ئەمە فەقەت ئەوەیە بەڵام ئەگەر. هاوڵاتیەک بێ خۆی قەبر بۆ خۆی هەڵکەنێ، بۆ کەسە نزیکەی هەڵکەنێ، خۆی بەرد و کێل و گۆڕیچە و شتەکەی بۆ دروست کا، یەک دینار بە هیچ کەسێک نایە. بەڵام ئەگەر ویستت تۆ بە حەفارەیەک قەبرەکەت بۆ هەڵبکەنن، دوای ئەوە گۆڕیچەکەت بۆ دروست کەن و بێیتە سەر حاجی و قەبرەکەی تیا بنێژی، ئەوە 150 هەزارە بەپێی ئەو ئەمرەی کە 10 ساڵە لەمەو پێش ئەنجومەنی شارەوانی دەری کردووە. کاک ئاکۆ با ئەو بەڕێزانەی گۆڕهەڵکەرەکانیش ئەگەر نوێنەریان لێرە هەیە. نوێنەری گۆڕهەڵکەنەکان لە لامانە، بەشی خزمەتگوزاری، ئەوە خزمەتگوزاری هەموو سەر قەبرانەکە کاک نزار لێپرسراو گرتووەتی ئێست، بەشی ئالیاتمان بەردەوام بە ئالیات خەریکی ئێستا حەملەیەکی پاککردنەوەمان کردووە بۆ پاککردنەوەی ئەو پوش و پەڵاشەی کە هەمانە، باخچەکانیش ئەویش نوێنەری سەر قەبرانەکانە ئەگەر بتانەوێت. سوپاس بۆ جەنابتان. پێشەکی بەخێر بێن سەر چاوم ئێمە بەڵێ باشە پێشەکی بەخێر بێن هەموو لایەک بە نیسبەت ئەو ڕوونکردنەوانەی کاک ئاکۆیای زۆر تەواو دەستی خۆش بێ ئێمە لێرە زۆر سپاسی شارەوانی ئەەکەین کە بەم کارە هەستاوە بۆ ئەم کارە کە لە بەرژەوەندی هاوڵاتانە تەبعەن ئەمە زۆر زۆر فەرقی هەیە لەگەڵ جارانە کە کۆمپانیاکەی لێبوو هەر ئەو سعرە ڕەمزەی کە دانراوە شارەوانی خۆی دایناوە ئێمە ئامادەین لەژێر ئەو ڕێنمایانەی شارەوانی بۆی دیاری کردین کارەکانمان لێرە ئەنجام بین و دووبارە دەستخۆشی لە سەرۆکی شارەوانی جێگرەکەیەکەین بۆ ئەم کارە تەبعەن ئەمە لە بەرژەوەندی هاوڵاتیانە ئیشێکی زۆر باشیان کرد و دەستخۆشیان لێکرد.